عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خەتێکی ڕاستی بۆ کێشاین ئاوا لەسەر خۆڵەکە بە چیلکەیەک خەتێکی ڕاستی کێشا فەرمووی ئەمە ڕێگای خوایە اهدنا الصراط المستقیم. پاشان لەم لاولاوە خەتی کێشا ئاوا فەرمووی ئەمانەش سبول ڕێگان ڕێچکەن کوێرە ڕێن. یەزید ئەفەرمێت لەسەر هەر یەکێ لەو کوێرە ڕێیانە شەیتانێکی لێ بانگەوازی خەڵکەکە وەرن بۆ ئیرە. پاشان ئەو ئایەتەی خوێندەوە وان هذا صراطی مستقیما فاتبعوه ئەوە ڕێگای ڕاستە دوای کەوە ولا تتبعوا السبل مەکەونە شوێنی ئەم ڕێگایانە فتفرق بكم عن سبیله دوایی لەم ڕێگا ڕاستەتان دوورەخەنەوە ذلکم وصاکم به ئەوە وەسیەتی خوایە بۆ ئێوە لەسەر ئەو ڕێگا بن بەدوای ئەم ڕێگانە مەڕۆن لعلکم تتقون ئەگەر ئەتانەوێ ئیمانتان کامڵ بێ تەقواتان هەبێت. یەک تێبینێکی بچوک لەسەر ئەو کەسانەی کە ئەمڕۆ ئەیانەوێ سەر لە موسڵمانان تێک بدەن. تەبەن ئێمە بە مامۆستا و بە دکتۆر و بە گەنج و بە پیر و بە تەمەنەوە هەموومان خاوەنی هەڵە و گوناه و تاوانین لە بەینی خۆمان و خوای گەورە، بەڵام هیچ کەسێک نابێت زاتی ئەوە بکات ببێ بە داعیەکی شەڕ سەر لە موسڵمانان تێک بدا بڵێ بە اللە ئەمەی من حەقە کورە ئەمەی ئیشی فڵانەکانە ئەمە ئیشی فڵانەکانە لە کاتێکا خۆیشی قەناعەتی بەوە نیە. باتڵ قەت تێر قەت ڕۆح تێر ناکا قەت دڵ تێر ناکا. ئینجا کاکە بەوەش نییە لە زۆری ناکرێ لەوێ کرێ و لەوێ کرێ و ئا لەوێ کرێت ئەوە زۆرینە نییە زۆرینە نییە دانیشی بە دیارێ و بە مۆبایلێک تەسویری بکەی ها خۆیان شێت کەن و تەقلە لێ بدەن و گۆرانی و مۆزیقا و دەف و دەف دەفێن و بەوە نییە بۆستە تۆ موسڵمانێکی گوێ بگرە لەو کەسانەی کە ڕاستت پێڵێن تۆ هەر هیچت لەسەر نیە خۆ بەقەوی ئێمە گونا تاوانبار نابی لە کۆمەڵگا و تۆمەتت بۆ دروست ناکرێ بڵێن ها دژی فڵانە جا ئەگەر بێت و مامۆستاکان و مەلاکان و ئەو کەسانەی بۆ خوا سوڵحاون دیفاع لەو دینە نەکەن خۆ خەڵکان ئێستا لە موسڵمانان شێوێنن. پیرێژنێک پانزە هەزاری کوڕەکانی داوێنە پێ بێنە پیرێژنەی دێنە پاقلەوە بۆ موسڵمانان چییە؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم لەدایک بووە پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆی پرسیاری لێکەن بۆ دووشەمان بە ڕۆژووی ئەفەرمێ ڕۆژێکە تیایە لەدایک بووم و دوانزەی ڕەبیع الاول ڕۆژی وەفاتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم خلافەیە لە ڕۆژی لەدایک بوونیە نە لەدایک بووە تۆ بورمە بکە خێر، پاقلەوا بکە خێر، نان بکە خێر، چکلێت بکەرە خێر، یاپراخ، ناوساجی، فڵان. خەڵکیش نازانێ برایانی خەڵک ئامادەیە لە پێناوی دینەکەی خوای پەروەردگارە خۆی بداتە کوشت. یانی سەیر مەکە ئێستا پیاوی بە تەمەنی وا هەیە ناوی پێغەمبەر صلی اللە علیە وسلم بێنێ ئێستا پڕچاوێ بێ لە ئاو ئەونەی خۆشەوێ بەڵام نازانێ ئەمە ناحەقی ئەم ڕێگا ناحەقیە بەشێک لەم ڕەئسانە سەر لە خەڵکە شێوێنن. ئەڵێ چی تیا ئەکرێ؟ بابە چی تیا بکرێ و چی تیا نەکرێ؟ خۆ ناچی هەڵپەڕکێ تیا بکەیت. خۆ بە تەمانی لە مزگەوتەکانە هەڵپەڕکێ بکەیت. خۆ بە تەمانی لە بەردەم مزگەوتەکانە ڕەشبەڵەکی بۆ بکەیت. هەرە بێ قورئان بخوێنی، هەرە بێ زکر بکەی، ئەوەش ناشەرعیە. من عمل عملا ليس عليه امرنا فەرمانی لەسەر نییە. کاکە یانی ئێستا پێو وایە گەر جائیز بوایە ئێستا لە ئەگەر جائیز بێ لەم مزگەوتە کێ بۆیە غەیری من سەرپەرشتی ئەو بابەتە بکا؟ کەس هەیە؟ کەس نییە ئەگەر خۆش بێ بۆ من خۆشە خۆم قسەی تیاکەم خۆم وتاری تیادەم بەس نەک بێی تۆ خۆت ببی بە داعێکی شەڕ مێزەرێک گەورەت بەسەرەوەی بێی دەف لێ بدەیت. دەف لێدان لە چەند حاڵەتێکا دروستە غەیرەوە فاسقێتیە تاوانبارێتیە بە دەعوایش نابێ لەسەر مینبەرە خۆت توڕە بکەی وەڵا ئەوانەی کەڵێن وایە ئەوە عەمیلن. نابێ بوختان نابێت ئینسانی داعی نابێت جنێو بدا نابێ قسە بکا نابێ پەنا بۆ دەسەڵات بەرێ بڵێ ئا چیەکەن تو ئەگەر پیاوی ئەگەر عیلمێتت هەیە ئەگەر عەقڵێتت هەیە بە بەڵگە وەڵامی بەرەوە من ئایەت و بۆیەنم حەدیس و بۆیەنم کە نەکراوە قسەی زانا بۆیەنم بۆ نەکراوە تۆڵی کراوە نەشکرێ هەرە کرێ خۆ شەڕە لەقەیە بابە دین خۆ بە شەڕە لەقە نابێ بە زۆر و زۆرداری نابێت. یانی شتەکان زۆر ڕوونن الیوم اکملت لکم دینکم کامڵە ئەگەر مەولود جائیز بوایە بەو شێوازی ئەمڕۆ و دەف و دارە و پێغەمبەر صلی الله علیه و سلم کرد ئەڵێ نەیکرد بۆ نەیکرد بە زەروری نەزانیوە پێویست نییە خەڵنایە لە احتیفال بکە و یادی لەدایکبوونی خۆی بەو شێوازە بکاتەوە نایکە هی خۆیەتی نایکە خێرە هی خۆیەتی نەیکردێتەوە بۆ یەکەی ناخێرە خێر نییە هەموو خێرێک لەوایە کل خیر فی اتباع من سلف هەموو خێرێک لە شوێنکەوتنی سەلەفی صاڵحایە لە ئەبوبەکرەوە تا تەواوی سەحابەکان و تابیەکانەوە وکل شر. فی اتباع من خلف فی ابتداع من خلف. بیدعە خێر نییە. هەموو جومعەیەک ئێمە ناڵێین کاکە هەموو بیدعەیەک گومڕایەتییە و هەموو گومڕایەتییەک بۆ جەهەنەمە.